پێغمبری نازار چە شتێکی کرد کە چووە شاری مەدیینە یەکەم شت دەستی پێکرد دروستکردنی مزگەوت بوو. دووەم شت کە کردی برایەتی دروستکردن بوو لە بینی ئەسار و هااجیرین، ئەسار ومههااجی کرد بەبرا. سێم شت پێغمبەری خۆشەویست سە درستی کرد، چه دەزانی چی بوو؟ بەڵێ خۆم وڵامی بدەمەوە سێم شت پێغەمبەری خۆشەویست کە دروستی کرد یا خودودکە دایەنە، نووسینەوەی دەستورێک بوو بۆ شاری مەدینە لە بەینی موسڵمان و جوولەکە و مشریک چۆن بیکەوە بژین، هیچش دەوڵەتێک، ئاه، ئێستا کە ئێمە کە گرفتمان هەیە لە دەستور، چۆن مشکیلەمان توش دەبێ و ناتوانین عیلاجی بکەین و لەسەر. بنەمایەکان و لەسەر بندەکان دەکەوێت دەبە چێشمە چێشم و ینی هەرو وڵاتێک ئەگەر دەستورێکی ڕێک وپێکی نەبوو چێشە ڕوودەدا چۆن حەلیب بکەن چۆن عیلاجی بکەن. بەڵام ئەگە دەستورێکی ڕێک وپێک هەبوو ئەوە هەموو شتەکان دیارە هەموو شتەکان بەساری خۆی ەردەگرێ و هیچ کەسێ نابێ زو می لێ بکرێت چونکە دەستور و قانون وەکو دەوتترێ لەسەروی هەموو کەزیێکەکە بەڵام ئێستاکە وەکوو دەڵێین زۆرجار بەس قسەیە. بەڵام کە دێتە بابی ئەعمل. لوانه هنده کسبله من له قانون گورترم له دستور گورترم اوشیان بر اصلي خلله چونکو ا او بنه ما yana يا كميان شويني عبادت او پرستن دومشد برايتي او محبت خوشويسي ل بينها او نشتيمانيان او هاولاتيان سيم اوله بين مسلمانان د كري خوشويسي او محبت اي هنده کسې لوانه يکتري خوشنوي تو نه تواني به زور هم خلق بك برايي کو خوشويسي يكبند بە تایبەت کە ئەنووا و عشکال دینی تێداە خەومیای تێدایە دەبێ لێرە دەستور جێگا بگرێتەوە دەستور و قانون و بناگە و بنەما هەبێ بۆی هیچ کەسێک زۆڵ مییلێ نەکرێ و هیچ کەسێک لە فەوقی دەستور و قانون نەبێوە خاڵی چوارم پێغمبری خۆشوی صڵ الله و عليهوەوسلم توانی بااڕێکی سەرکەوتوو بۆ ئەهلی مدینە دابین بکە و ببنە خاوەنی تیجارەت و بازار و بازرگانی خۆیان. بە خااڵی پێنجم پێغمبەری خۆش سا مشتتی زۆر کردووە بڵام ئەوانە وەکو نمونونە دێنینەوە توانی جیشێکی بەهێز و بەوانە لە بۆ شاری مدینە لە کەسی خواویست و خۆنەویست دروست بکە کەوا دیفع بک لەو کیانە و لەو دەوڵەتە. ئەو ڕکائ ئەو داعای مەگرگانانە مزگەوت برایایەتی و محەبەت و خۆشەویستی لەبینی ئەهلی میلەتەکە پاشان دەستور و قانونێک بۆ ئەوەی، هر هموی به فوزانة بسته به انجا بازار و سربخو سر يعني اقتصادي کلاین اقتصادی همو لا یک که است امر خوشمان کلی مان د قومه بشی چی نارحتی و گرفته کان اوه که یمن نمان توانی و بالفعل لا يعني اقتصادي اقتصادی مان بازار مان کنترول بکین به باشی لبر و دبینین یعنی يعني بچوکترین خلل روبدا گرفت مان توجد به اوانه پیدا گوتری دعائم یعنی يعني بنا غو بنا ماو ئەو پاڵپشتیانەی کە دەبێتە مای ئەوەی کە دەوڵەت بههێز بکە،ئنج کە ئەوشتانە بوون ئەوە جێشیش بە ئاسانی دروست دەبێت بۆ پێغم ساسمند درستتی کرد ئەوانە دەتوانین لە ئەڵخەکانی داهاتوو و یشاڵاو و تالە ئەوەندەی خی گەورە مەجای داین بتوانین لە خزمەتیان بستین.